دەستی بەسەرا گیراوە هەرچی مەرزە باوی قیست و سلفە و قەرزە وای کشتوکاڵمان کۆڵەوارە چی جووتیارە هەر هەمووی پەست و بێزارە بەڕاستی وایە باش ئەزانم بێیەک و دوو گۆشتی بەستوو ماست و پەنیری بەسەرچوو لە تەعزێیە ڕووتانەوەی ماڵی مردوو قۆڕ بەو سەرە مووچە بڕین کادر کڕین ئێ. هەر هەموو ئەمانەم دیوە چیتر تەنانەت شووتی خۆمانەش ئەفرۆشرێ و نەگەیوە عەجیب تۆ گۆ بگرە و پەلە مەکە ئێ. زۆری تایە بەلەمەکە جوان ئا لەو گوندە گەشتیارییە کە بۆ زۆرمان یادگارییە ئێ ئێ بە تەنها لەبەر قەرەبوو ڕێی سارە نییە بەموو بڵێی کۆن بوو ئەڵێم چۆن بوو هێشتا هەر بێزارم جارێ بۆ ئەڵێم چیم بێتە سەر زارێ بێڵێ بێزار لە پیاوی کەللە بۆش کەیت لە هونەرمەندی دەنگ ناخۆش بەخوا ڕاستەکی لە فەرماگەی پڕگەندەڵی ئێ. لەو مەتعەمەی پڕە لە پیس و چەپەڵی.